من قۆناخی دوانزەم و بە ئیشەڵا پەرە بۆ ئەیەم تەواوی کەم و بچمە زانکۆ و ئەو شتەی ئامانجی ئەمەوێ پێی بگەم. سەرەتا من دایکم پاڵپشتیم بووە لەگەڵم بوو سەرەتای مەکتەبم دایکم چانتاکەی بۆ هەڵکردم و دەستێکیشیان لە باوەشی کردم مەعای زۆر توانای خوێندنم نەبوو تەنانەت تا تەواویش بووم چاوەڕێی ئەکردم. خەریکی خوێندنم و دووەمیش ڕۆژانە لەگەڵ خوشکەکەم ئەچم بۆ ئۆفیس بۆی توانای ئەوەم هەبێ بتوان کە لە ڕێگەی خوشکەکەمەوە توانای ئەوەم هەبێ ئیشێ بکەم. قۆناخی خوێندن کە تەواوم کرد ببم بە کۆلێژی دەروونناسی وەکو یەکەمین خان بێدەستی تایبەت و بۆ حەزم لێیە بۆی لە ناخی دەروونناس ناخی کەسەکان بخوێنم و لێیان تێبگەم و یارمەتیان بەم. تەنگەکانی ژیانی خۆم ئەوە بوو کە ئەچوومە دەرەوە لەگەڵ ڕەفیقەکانم و لەگەڵ برادەرەکانم ئەوە بوو زانیم کە من جیاوازم چونکە ڕۆژ بە ڕۆژ ڕەفیقەکانم گەشەیان ئەکرد من گەشەم ناکرد مەعنای ئەوە زۆر هەست بە ناڕەحەتی و بێتاقەتی بوو. تێڕوانینێکی هەتا بڵێی جوان نەبوو هەتا بڵێی خراپ زۆر ئەوە نەبوو دڵخۆش بیت و پێی مورتاح بی لەبەرئەوەی بە چاوێکی بەزەییەوە سەیری ئەکردین بە چاوێکی هینەوە جیاوازەوە سەیری ئەکردین. ئێستا باشترە یەعنی ڕۆژ بە ڕۆژ باشترە بێ هۆشیار ئەبنەوە کە ئێمە چینێکی تایبەتین چۆن چینێکی نابینا هەیە چینێکی تالاسیما چینێکی چەنەها چینێک هەیە و ئێمە ڕۆژ بە ڕۆژ کۆمەڵگا هۆشیار ئەبنەوە کە ئێمە چینی خاوەن بەدەستی تایبەتین بە چاوێکی بەزەییەوە سەیرمان نەکەن. سەرەتا پیرۆزبایی لە هەموو نوێنەری خاوەن بێدەستی تایبەتەکان ئەکەم وەکو خوشک و برایەکن بۆ من و خۆم بە خۆشحاڵ و شانازی ئەزانم و بە چاوێکی بەزەییەوە هیچ سەیرمان نەکەن بە چاوێکی کەسێکی ئاسایی چونکە کاتێک کە من ئەچمە ڕێستۆرانت یان هەر شوێنێک بە چاوێکی بەزەییەوە سەیرمان ئەکەن چونکە وا سەیر کە شتێکت نەقسە لەوە ئەگەر من وەکو خاوەن بێدەستێکی تایبەت ژن بم ئەرکەکە زیاتر دوو ئەوەندە چۆن ئێستا قورسترە دوو ئەوەندە قورسترە بێت چونکە لەبەرئەوەی ئەگەر مناڵەکەشی هەمان مەعاناتی خۆی هەبێت هەمان کێشە و دەروونی و ناڕەحەتی و نەفسی کێشەی ئەبێت چونکە ئەبێت لە سەرەتای شتەوە چۆن سێری بە چاوێکی بەزەوە سێری منیان کرد هەمان مناڵەکەش وابێت سێری دۆخەکە بۆ ژنان قورسترە. زۆر زۆر قورسترە هەتا ئەتوانن بڕۆن با بڕۆن لیش ئەگەر کەوتیشی تۆ دە جاری تر هەڵستەوە بە هیچ شێوەیەک مەوەستن وە داوا لە ئەو دایکانە ئەکەم کە مناڵی خاوەن بێدەستی کورتە باڵای هەیە ئەوانیش بەشێکن پێویستیان بە دەرەوە و چاوکراوە و مەیشارنەوە چونکە پێویستیان بەوە نیە شەرمەزار بن ئەبێ شانازی بە خۆیان بکەن کە مناڵێکی خاوەن بێدەستی تایبەتیان هەیە.